بشی شوێنەواری کۆلیجی زانسەمرەبادکان لە زانکۆی سلێمانی تیمێکی خۆماڵی خۆبەخشی هەیە کە پێک هاتووە لە مامۆستایان و خوێندکارانی بەشەکە. ماوەی 8 ساڵە لێرە کاری کنەوشکردنی دەکەین کە خۆشبەختانە بەڕێبراتی شوێنەواری سلێمانی بەڕێبراتی گشتی شوێنەواری سلێمانی گشتی شوێنەواری کوردستان ئەم شوێنەی بۆ ئێمە هەڵبژاردە بۆ ئەوەی کاری کنەوشکردنی لێ بکەین. ئەوەی کە گرنگە لێرە لە نزیک ڕووباری سەرچنار ئەم کۆشکەمان دۆزیەتەوە کە مێژۆکەی 3500 ساڵە دێرینترین گەلی ناوچەکەیە کە گەلی لولووە. ئێمە لێرە ئەم کۆشکەمان دۆزیەتەوە چەندین ژووری هەیە. کۆشکەکە 3200 ساڵە بۆ پێش تاڵان کراوە، سووتێنراوە، بۆیە زۆربەی شتێک کەلوپەلەکانی بردراوە. تەنها لە ژێر داروپردووەکەیە ژمارەیەک دەقی مێخی و هەروەها مۆر و گڵێنە و سەنگی ئاسن ئەوانەمان دۆزیوت. ئێمە ماوەی 8 ساڵە لێرە کارەکەین، هەموو ساڵێک وەرزێکمانەیە بۆ ڕاهێنانی خوێندکاران لێرە و شتەکان جۆرا و جۆرن. ئەگەر باسی دەقە مێخەکان بکەین، دەقی تیایە نزایە، دەقی ئابووری تیایە، مۆرەکان هەیە نووسینی لەسەرە، چاپی مۆرەکان هەشە، مۆری ئاساییە نەخشی لەسەرە. ئەوانی تری شوێنەوار بون لەسەر پاشماوەی لادێ و گۆڕستانی کۆن دروستکراون لەم دەوروبەرە، بەس پێنگیان بە ئێرۆنە بۆ کوسەردەم. ئێرەش بەشی خۆی بەشێکی نیوەی ئەم شوێنەوارە بەداخەوە شەفڵ تێکراوە 2013 کۆمپانیای ئەکتێکیاوە. ئەو کاتە بەڕێبراتی شوێنەواری سلێمانی بەدادەچوێنی بە میشانە کردووە و کارەکەی یەکسەر پێڕاگرتوون. لە ساڵی 89 وەکو شوێنەوار بە فەرمی تۆمار کراوە لە بەڕێبراتی شوێنەواری سلێمانی. لەلایەن هاوڵاتیانەوە خۆشبەختانە هاوڵاتیان ئەم ناوچەیە زۆر زۆر باشن. تا ئێستا نەمان بینیوە هیچ هاوڵاتیەکی هیچ تێبکە لێرە، بەڵام بەردەوام مەترسیمان لەوە هەبوو بۆ نمونە وەکو دوایوی هەستمان پێکە لە ماسەرپلانی نوێی سلێمانیە یەکێک لە ئاراسی شەقەمەکان بێرایە ڕوا. خۆشبەختانە لەگەڵ سەرۆکاتی شارەوانی بەڕێبراتی شوێنەوار و سەرۆکاتی زانکۆی سلێمانی پێکەوە بەدادەچوونمان کردووە، ئێستا ئاراسی ئەو شەقامە گۆڕن. ئێرە گردی دێکۆنە کەوتۆتە گەڕێکی قلیاسانەوە نزیک فلکەی قلیاسانە. لێرە کۆمەڵێک شوێنەواری گرنگ دۆزراوەتەوە، لەوانە پاشماوەی کۆشکێکی سەردەمی لولوبیەکان کە گرنگی تایبەتی خۆی هەیە بۆ مێژووی شاری سلێمانی، کە مێژووی شاری سلێمانی بردەوە یاخود گەڕاندەوە بۆ 3500 ساڵ بەر لە ئێستا، کە لەمەو پێشوا ئەوترا کە سلێمانی بابانەکان دروستیان کردووە. ڕاستە بابانەکان شاری سلێمانیان دروست کرد و پایتەختیان بۆ گواستەوە بە ناوی سلێمانی، بەڵام سلێمانی بەر لەوەی ناوی سلێمانی بێت شوێنی نیشتەجێبوونی لولوریەکان بووە، کە یەکێکن لە نەتەوە کۆنەکانی ناوچەی سلێمانی و یەکێکن لەوانەی کە بە باپیرانی کوردا ئەندن. سەبارەت بەوەی کە ئایا بۆ مانەوەی ئەم شوێنە چی بکرێت، بەڕاستی ئەوە بەڕێبەرایەتی شوێنەواری سلێمانی خۆشبەختانە لەسەر خەتە لەگەڵمان. پارێزگاری سلێمانی دکتۆر هەڤاڵ ئەبوبەکر بە سپاسەوە دوێنێ بەڵێنی ئەوەی پێداین کە سیاجەکەمان بۆ نوێ بکاتەوە و جگەلەوە ئەم شوێنە جەمالوێنێکی لەسەر دابنرێت بۆ ئەوەی پارێزگاری لێ بکرێت و وەکو مۆزەخانەیەکی لێبێ کە مۆزەخانەیەکی کراوی پێوترێت لە بواری شوێنەوارە. ئێرە کۆشکێکە، کۆشکەکە بەتەنهایە، واتە ئەگەر سەیری بکەین بە ئاوەدانی بە دەوریان نییە لە نزیکە، بەڵکو ئەمە کۆشکی فەرمانڕەوایە بووە. ئەم فەرمانڕەوایە بە بێگومانی فەرمانڕەوای ناوچەیەکی کردووە، فەرمانڕەوای شارێکی کردووە. ئێمە خۆشبەختانە شارەکەشمان دۆزیوەتەوە، ئیشەڵا لە داهاتوو ئەڵکۆڵێنی شوێنەواری لێیەکەین. بەڵێ بە بێگومانی لە چواردەوری ئەم کۆشکە چەندین شوێنەوارمان هەیە کە ئەتوانین بڵێن ئەو فەرمانڕەوای ئێرە فەرمانڕەوای ئەو شارەی کردووە کە ئیشەڵا لە داهاتووە کنەو پشکنینی تیان. ئێمە وەکو قوتابیانی بەشی شوێنەوار قۆناغی چوار لە زانکۆی سلێمانی هەستاوین بە کنەو پشکنین لەم گردەیە کە لەلایەن بەشی شوێنەوارەوە بۆمان دابین کرا و لێرەیە لەگەڵ مامۆستاکان و خوێندکارانە کنەو پشکنین لێرەیە ئەکەین. و ئەو بابەتانەی کە لەم گردەیە هەیە بریتیە لە کۆشکێکی پاشا کە بناغەکەی ماوەتەوە لەگەڵ ڕێڕەوی پاشا و شوێنی پاشا ماوەتەوە، و هەروەها پارچەی گرنگی زۆر دۆزراوەتەوە لێرەیە وەکو نووسینی مێخی کە دانەیەکیان باز لە نوشتە ئەکە و ئەوانەی تر بابەتی ئابوورین و هەندێکیان شکاون و چەندین گۆزە و گڵێنەمان دۆزیوەتەوانە کە هەندێکیان هێسەردەمی لولوویەکانە و هەندێکی تریان هێسەردەمی کاشیەکانە کە لەو کاتەیە پەیوەندیان هەبووە بە یەکتر. و مێژووی ئەم گردە ئەگەڕێتەوە بۆ 3500 پێش ئێستا کە پێ ئەچێت لەلایەن دوژمنەوە سووتێنرا بێت بە تاڵانی برابێ، بۆیە ئەو پارچە گرنگانە کە ئەیان دۆزینەوە هەنێکیان شکاون
و هر وها اما او کوتیم کی شوینواری لره ايش اکین ببه بونی هیچ کریکارک و ببه بونی هیچ تیم کی بیانی تنها تیم کوردی پکاتون لا مامصاو خوندکار اما سرتا د سکین با روپوی کی شوینکا و هر وها دوای د سکین به هلکولین له ناو چگرنگا کانا ک لالان مامصا کان معنا به من دیاری کراوه و هر وها د سکین به پاکرنو به شوی کی هواش او پرچانی ک اندوزینوا یکسر تو ماری آنکه این رسمیان اگرین به دکومنتی آنکه اینو پاشان اینکه این زرفه و هنه پرچه من هی بو اوی کشکی خورو حکار سروش یکم کاری گری لینکه اینکه این زرفی الومینیوم و که وکو پرچه اسکه کن لگل توزی خوالا میشه کن اوانه حال اگرین به شوی که جه دای انین و هنه پرچش من هی اینکه این بوکسی تایبتی و پاشان ام پارچانه همیان اچه بو موزخانه بشی شوینوار که لزنکوی سلیمانیا لوی دوباره شردنوان بو پارچکا نکرد و دوباره سرکره نوا ما وکو خوینکاران بشی ماست خوینکارانی ماسترین لام گرده کاری هلکورلین دکن ام گرده هم تیمه ایشی تیا که گرده شی بلی تیمه ایشی خومالیه و تیمه که تیکلنه لگل تیمی بیانیه ما موساکان طلبکان ما موساکان همو طلبکانی بشی شوینواریان هنا و طلبکانی بشی بکالوریوس و بشی ماستریش بشدارن لە هەڵکۆڵینەکان کۆمەڵێک دۆزینەوەی زۆر گرنگ و پڕبایەغ لەم گردەدا دۆزراوەتەوە بێگومان ئەم گردەم کۆشکە کە دۆزراوەتەوە لێرە کۆشکی لولوبیەکانە کە دانیشتوانێکی ڕەسەنی ئەم ناوچەیەن ئێوە مێژۆکەشیان دەگەڕێتەوە بۆ ئەوەندەی کە ئەم پارچانەی لێرە دۆزراوەتەوە 3500 ساڵ پێش ئێستا بێگومان ئەم دۆزینەوانە لێرە نووسینیشی تێدایە نووسینی خەتی مێخی هەیە کە باز لە مانەوە و دوعاکردنە بۆ مانەوەی کۆشکەکە کە پێدەچێت کۆشکەکە لەلایەن دوژمنەوە ڕوخێندرابێت ئێمە وەکو تیمێکی خۆماڵی کە پێکهاتووین لە خوێندکارانی بەشی ماستەر و بەشی بەکالۆریۆس لەم تیمە وەکو تیمێکی خۆماڵی خەریکی کاری هەڵکۆڵی Мы нашли мальчик дома, и такой был. Он же взял вырвать.